کرکوک نەکرێتەوە و شان بەشانێزەکانی پێشمەرگە سنوورەکە بپارێزن. داوەشیان کرد جیاوازی نەکرێت لە نێوان هێزەکاندا و کار بۆ پێکهێنە نێزێکی هاوبەش بکرێت. دوای ئەوەی دوژمنانی کورد لە ڕێگەی چەند پیلانێکەوە پەلەماری بەشێک لە پارچەکانی کوردستانیاندا، هێزە کوردەکانیش لە هەر چوار پارچەی کوردستانەوە چوونە سەنگەری بەرگری و بە یەکدەست پارێزگاریان لە خاکەکەیان کرد. گەریلاش وەک هێزێکی کوردی ڕۆڵی سەرەکی گێڕا لە شکاندن و ڕاوەدوونانی داعش. لەو پێناوەشدا دەیان شەهید و برینداریان داوە. بە وتەی خۆیانش بەهۆی ئەو نادادپەروەری و نایەکسانیەی کە بەرامبەریان دەکرێت ئەگەری کشانەوەی گەریلا لە باشووری کوردستان دەکرێت. بۆ هۆیەوە چەند ڕێکخراو و حزب و لایەنێکی سیاسی و ڕۆشنبیری و چالاکوانانی کۆمەڵی مەدەنی گرتبوونەوەیەکیان لە باخچەی قەڵای کەرکووک ڕێکخست. پێویستمان زانی گرتبوونەوە بکەین ئەم ڕێکخراوەکان حزبەکان کەسایەتەکان کۆکەینەوە بۆی بتوانین ئێمە ئەو دەنگە بگەینە فەرماندەی کەجەکە کە پێی بڵێ ئێمە لەگەڵ ئەوە نین ئەو هێزان بکشێنەوە، چۆن ئێمە بۆ قەنعاتین کە هێزی پێشمەرگە ڕۆڵێکی گرنگی دێنین لە ڕۆژئاوای کوردستان. بێگومان گەریلەش و هێزی پاراستنی گەل هەپەگە هەمان ڕۆڵ ئەدینین لە کەرکووک و پاراستنی باشووری کوردستانە. بۆی ئێمە داواکاری ئەم جەماوەرە ئەم خەڵکە لە مێ ئەم لایەن سیاسی ئەوەیە کە ئەوی هێزە بمێنێتەوە شامەشانی پێشمەرگە بتوان ئەو دەستکەوتانە هەیە بپارێزن. گەریشەوە پێیاممان بۆ سەرکردایەتی سیاسی پیکەکەی ئەوەیە کە یەپەگا پیکەکەی وەک هێزێکی نیشتیمانی وەک هێزێکی کوردستانی لە هەموو پارتیەکی کوردستانە لە هەموو شوێنێکی کوردستانە بۆی هەیە خەبات کا لەگەڵ ئەوەیاین کە بمێنێتەوە و داواکارشین بمێنێتەوە بۆ ئەوەی کوردستانبوونی و یەکپارچەیی کوردستان بپارێزین و ڕابگەیەنین. هاوکات ئامادە بووان داواکار بوون. هەوڵی جددی بدرێت بۆ دروستکردنی هێزێکی هاوبەش لەسەر جەم هێزە کوردەکان. جیاوازی نەکرێت لە نێوان گەریلا و پێشمەرگە و ڕاگەیاندنەکانیش هەوڵی یەکخستنی هێزی کوردی بدەن نەک ناکۆکی دروست بکەن. ئێمە وەکو کۆمەڵگەی مەدەنی لە شاری کەرکووک هەستاون بە ئەنجامدانی ئەم گرتبوونەوەیە و چالاکوانی مەدەنی وەک ئەندامی ڕژاک ناوەزای خۆم دەرەبڕم بەرامبەر کشانەوەی گەریلا و یەپەکە و یەبەشە. ئێمە لەم ڕۆیا پێویستمان بۆیە هێزێکی کوردی دروست بکەین. ئێمەش ناڕەزایی دەرە بڕین نامانەوێت ئێرەش ببێتە شنگار، ئێرە ببێتە مەخمور. هیوادارم دەنگەکانمان بگاتە حکوومەتی هەرێمی کوردستان و نەک جارێ سەد جارش ناڕەزایی دەدەبشین. ئێمە وەکو ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی وەکو شنێکی کەرکووکی داوا لە حکوومەتی هەرێمەکەم لەم بارودۆخەیە پشتگیری هەموو هێزەکان بکەن، نەگەریلا هەموو هێزێکە ئامادەی تیابێ بۆ کەرکووک، بۆ ئەم جەنگەی داعش کە تەسحی ئەدەن کە لەبەرەکانی جەنگدان بە یەک چاوسەیان بکەن بە یەک هەڵوێست. گەریلا و پێشمەرگە و سەرجەم هێزە کوردەکان هەڵقوڵاوی ئەو ئازار و نەهامەتیانن کە کورد بەهۆی پلانی دوژمنانەوە دووچاری بوونەتەوە. ئێستاش بۆ دووبارە نەبوونەوە و ڕێگریکردن لە ئامانجی گڵاوی دوژمنان هەمووان هاوشانی یەک لە سەنگەرەکانی بەرگریدان. بەناز سەعید، کەناڵی ئاسمانی کەرکووک. دانیشتوانی کەرکووک بە هەموو شێوازی پشتگیری و پشتیوانی خۆیان بۆ هێزەکانی پێشمەرگەی کوردستان